زان کابینی نوەمی حکوومەتی هەرمی کوردستان تەواوی وەزارەتەکانی لە ماوەی چوار ساڵی ڕابردووداچەندین پرۆژیان لە هەموو بوارەکاندا جێبەجێ کردون لەناو ئەو وەزارەتانشدا وەزارەتی ئەو قاف و کاروباری ئاینیچەندین پرۆژەی ئەنجامدا و. ئێمە لە ڤیدۆڵێکدا لەسەر ئەو پرۆژانە زییاری زیاتر دەگەینین دواتر لە میوان هەیە لەگەڵ میوانەکەمان قسە و پرسی زیاتر دەکەین. ز باشه وەوززارەتی ئەو قاف و کاروباری ئاینی ئەو پرۆژانی لە کابینی نوم ئەنجامیان داوە ژمارەی پرۆژەکانیان5 پروۆژە بووە لە چو چو ئەنجامیان داوە لە دوهۆک6 لا هەول لێره و حوت لە سلمانی پوسێ لا هەڵبجە 16دە پروژیان ئەنجام داوە لا ئدارەی سۆرانهدە لە ئدارەی زااخۆ چواردا لا ئدارەی رااپڕین. یاازدا پروۆژیان ئە انجام داوە لە کوردستان هەمولاەک باش دەزانین وڵات یاخو شوێنی پێکۆژیانی تەواوی ئاینەکانە ئەو ئاینانەی لە کوردستانن چندنهشت جۆر ئاینه جۆر خواپەرستی لا هەرێمی کوردستان بە ئاسانیوە بە ئازادی خواپەرستی خۆیان ئە انجام دەدەن ئەوانە چند ئیسلام کریسیان ئزSD کاکەایی جو ساابعی منندایی زەردەشتی و بەهایایی تەواوی ئەم دوکەوتوان یاخود پەیڕەوانی ئەم ئاینانە بە ئازادی لە کوردستان دەژین. بابزانین چەند مزگەوت و کلێسامان هەیە مزگەوت 5 و١ مزگەوت لە تەواوی کوردستاندا هەن کلێسا کلێسا هەیە پەرزگای ئاین و ئاینزاکانی تری ئەوانەی کە باسمان کردنن 4 شوێنی تایبەتی خۆیانیان ئای.